سلاو اختابيان دوباره گراينوه دست دکين با بند حوتم هاوسنجي كيميائي او بنده يكي كميك بابتکاني زوره بلام آسانه اگر هاوسنجي كيميائي اگر سيري او كار لكب كين اي كار کردو بي برهم اگر اي با آر يك ببيت بي يعني خيراي كار لكي راستوانا يان پیشينا بي دگرته و بو اي با اردو اردو خیرایی کارلیچی کواتا لبا ها دا لبا ها لباری هاوسنجی دا تنها یک مرزمان هی اویش یک سامبونی آرکانا هر وکو اگر ببیرد به لجیراوی تیر لباری هاوسنجی دا لباری هاوسنجی خیرایی توانوه و بلوراندن یعنی نشتن یکسانه اگه داری او قصه با قطابیان بلا هم لتوانوه گاز لسل اگه دار با خیرایی توانوه لگر هلتسون لباری هاوسنجیه لگر هلتسون یعنی خیرای در پرینی گاز اگه دار با ار خیرایی کارلی چه راستوانه ار یک ار دو خیرایی کارلی چه پیتسوانه یک سامبونی او دو خیرائیه پیدالین باری هاوسنجی آگا دار با هر وکو گوتبان پیدابونی آویته یک که اکسیدی جیوه لکل دوشه و گرانوی و دروزبونی یعنی پیدابونی لگر لیک حلوشانی لباری هاوسنجی دایا کامیز دگرته و بو خیرائیه کی یعنی کورته قسم اویه خیرائی کارلیش راستوانه و پیچوانه زانه؟ پیدالین چه باری هاوسنجی خیرائی بلوراندن لگر توانوه باری هاوسنجی آگادار با یعن خیرائی لیک حلوشانی آویته یک لگر پیدابونی آویته که آگادار با اما باری هاوسنجیه سبارت بخستی خستی ماده کار کردو برهم هاتو با جیجیری دمینیتا و کواتا ماده کار کردو کم دکا ماده برهم زیاد دکا تا دگات باری هاوسنجی نالین تا یکسان دبی آگا دار با تا دگات باری هاوسنجی اگر سیری اوینه اپکین اگر بلین کارلی چی گریمانه ایل با بی دکات دوسی زانه ایل با بی کم دکا ایل با بی یعن بلین سی کو دی سی لبا دی زیاد دکا خیرائی که تا به یک دکاو تنده بی یعنی لخیرائی تمشا دکین آر یک یکسان با آر دو به یک دکاو رو داده بلا هم لخستی کار کردو کم دکا برهم زیاد دکا او کم زیاد دبه تا او کاتی با جیجیری دمینه تو اگر تمشاب کهی به یک داتون نیه اول با چه خستی بلا هم پیویز نکه او زانیاری زیادانه اوان دی بزانه یک سامبونی خیرائی واتا باری هاوسنجی سبارت با خستی دلی چه با جیجیری دمینه تو دو جا کارلی کتی کارلی چی راستوانه واتا نا پیچوانه او کار لکانه یکا کار کردو دبه تا برهم خستی کار کردو کم دبه خستی برهم زیاد دبه خستی برهم زیادتره لکار کردو بلام کارلی چی پیچوانه با پیچوانه اقصه یک کردمان کارلی چی پیچوانه واتا برهم دگره تو با کار کردو خستی کار کردو زیاد دبه خستی برهم سیله ده کم دبه آگاداری او خاله با یعنی لهر شوینک لبندی حوتم و تد کارلیگ راستوانه لبیر نکی ها اویان آگادار با لبیر نکی و تد کارلیگ راستوانه یعنی برهم زیاد دکا اینجا برهمه که با آیون بی دوائه فیرد دکم با آیون بی بلام کار کردو کم دکا اگر کارلیگ پیچوانه بو کار کردو زیاد دبه برهم چیله ده کم دکا آگادار با طبعا اگر
جێگیری هاوسەنگی وەربگرم جێگیری هاوسەنگی دەکاتە کەی کەی بریتیە لە ڕێژەی خەستی بەرهەم لەسەر کار کردو هەر خەستێک بەرز کرابێتەوە بۆ توانێک دەکاتە ژمارەی مۆڵ لە هاوکێشەکە ژمارەی مۆڵ لە هاوکێشەکە کەی جێگیری هاوسەنگی هات بۆ لە بەکەلۆرێ بە پلەی گەرمی دەگۆڕێ لەبیر نەکەی بە پلەی گەرمی دەگۆڕێ یعنی کەی بە چی دەگۆڕێ کەی بە پلەی گەرمی دەگۆڕێت بە پلەی گەرمی دەگۆڕێت یەک کەیمان هەیە یەک کەی لە کیمیا کەی کەی ئیبەندی شەشەم جێگیری خێرایی کارلێکی پێدەڵێن ئەو بە هاندەر و پلەی گەرمی دەگۆڕێ وڵباقی کەیەکانی دی بە پلەی گەرمی لۆ چونکە پەیوەندی بە خەستیە پلەی گەرمی کار دەکاتە سەر بڕی ماددە ئاگادار بە ئەدی مامۆستا ئەو کەیە لە بەندی شەشەم ئەوە پەیوەندی بە یەکداکەوتنی نێوان گەردەکانی کارکردووە کە دوایە پێتان دەڵێ قوتابیە کەی کەی بۆ گاز و ئەیکیوە بەڵام ئەگەر ڕەقمان هەبوو لەگەر شل فەرامۆشی بکە بۆ ڕەق و شل نییە بۆ ڕەق و شل نییە بۆ ڕەق و شل نییە یعنی دەتانی لە یاسای کەی ڕەق و شلەکە بنووسی بەس توانی سفرە ئێتوانی سفر دەکاتە یەک دەکاتە یەک یعنی دەتوانی ڕەق و شلەکە بنووسی لە ناو یاسایەکە بەڵام ژمارەی مۆڵی سفرە مۆڵی سفر دەکات توانی سفر توانی سفر دەکاتەسان یەک ئاگادار بە بۆ نمونە ئەگەر ئەمەسا بکەین ئێن تو کۆ سێ ئێچ تو دەکاتە دوو ئێن ئێچ تری گاز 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 بڵێن کەی دەکاتە خەستی ئێن ئێچ تری بەرهەم بەتوانی دوو لەسەر خەستی ئێن تو بەتوانی یەک خەستی ئێچ تو بەتوانی سێ خەستی مادەی بەرهەم لەسەر کار کردو کە هەر خەستێک بەرز کرابێتەوە بۆ توانی خۆی دەکاتە ژمارەی مۆڵ سی ئی سی ئۆ تری سی ئی ئۆ کۆ سی ئۆ تو ڕەق ڕەق گاز هەقوتابیە کەی دەکاتە سی ئۆ تو ڕەقەکە وەرناگیرێ دەتوانی لە یاسای بنووسی ئاگادار بە بەڵام ئەگەر بەو شێوەیە بوو ئێن ئێچ تری کۆ ئێچ تو ئێس ئێن ئێچ فۆر ئێچ ئێس گاز گاز ڕەق لەو کاتی دەڵێن کەی دەکاتە یەک ئاگادار بە هە یەک بنووسە یەک لەسەر ئێن ئێچ تری جاران ئێچ تو ئێس کەواتە یاسای کەی تەنها بۆ گاز و ئاوە گیراوەیە بەڵام بەڵام تەمان لە کەی قوتابیان ئەگەر دوایە کە چوێ کولیەی ئەو کەیە زۆری هەیە کەیسی هەیە یعنی بە پێی کۆنسنتریشن هەیە کەیپی هەیە بە پێی پرێژەر هەیە بەڵام لێرە بە شێوەیەکی گشتی باسی چی کردیە کەی کردیە کەی لە بۆ ڕەق و ئەیکیوە لە بۆ شل و ڕەق ئاگادار بە نانووسرێ دەتانی بنووسی بەڵام توانی سفرە دەکاتەوە یەک ئاگادار تێبینی ئەگەر کەی یەکسان بوو بە یەک ئەگەر کەی گەورەتر بوو لە یەک یان بچووکتر بوو لە یەک ئەگەر کەی گەورەتر بوو لە یەک ئەگەر کەی یەکسان بوو بە یەک دەڵێن خەستی مادەی کارکردوو خەستی مادەی کارکردوو بەرهەم هاتوو نیمچە یەکسانن نەڵێ یەکسانن ها نیمچە یەکسانن نەڵێ یەکسانن مادەی کارکردو کەم دەکا مادەی بەرهەم زیاد دەکات تا ئەو کاتەی دەگاتە باری هاوسەنگی ناتەوە ئەو کاتەی کە یەکسان دەبێت ئاگار لێ بێت کەی بچووکتر بوو لە یەک ئەڵێ کارلێک پێچەوانەیە یعنی کارکردو خەستی چی لێدێ زیاد دەبێت بەرهەم خەستی چی لێدێ کەم دەبێت کەی گەورەتر بوو لە یەک دەڵێ کارلێک ڕاستەوانەیە کارکردو خەستی چی لێدێ کەم دەبێت بەرهەم خەستیەکەی چی لێدێ بەرهەم خەستیەکەی زیاد دەبێ ئاگادار بە ئەگەر جێگیری هاوسەنگی گەورە بوو دەتەمەشای 2012 خدووی پرسیاری سێمی لقی ئەلفی بۆشایی یەکەم بکە دەڵێ ئەگەر جێگیری هاوسەنگی گەورە بوو مانای وایە خەستی بۆشایی بە بۆشاییات بوو زیاترە دەبرۆ تەمەشای پرسیاری 2019 بکە کە دەڵێ کەی گەورەتر بوو مەقسەدی گەورەتر بوو لە یەک کە یەکە گەورە بوو یعنی گەورەتر لە یەک ئەتوش دەڵێ کارلێک ڕاستەوانەیە ڕاستەوانە بێ خەستی بەرهەم زیاترە لە کارکردو
ئاراستای کارلێک بەچ باوە لە بۆ بەرهەم باوە یعنی ڕاستەوانەیە ئەگەر کەی بچووک بوو بچووک کە دەڵێ کەی بچووک بوو یعنی بچووکتر بوو لە یەک لەو کاتی دەڵێ کارلێک پێچەوانێ ئاگاداری ئەو تێبینەی بە کە دوسێجار لە بە کەلۆریە لێ هاتیە ئەگەر قوتابیان یەک دوو نمونە وەربگرم بەز لە بۆ ئەوی کە بزانی یاسای کەی چۆن بەکاردێ دەڵێ لەم کارلێکە هاوسەنگەدا هاوسەنگە H2 کۆ CL2 دەکاتە دوو HCL گاز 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 خەستی H2 یەکسانە CL2 0.2 مۆلاری خەستی HCL 0.4 مۆلاری دەڵێ کەی چەندە جێگیری هاوسەنگی چەندە بەس یاسام لۆ دادنی بەس یاسا مشەوەز نەبی یعنی لێرووکانە ئیشی حاسیبەی دەوەر دەبینی چونکە کاتێک کە خەستیەکانت دەدات جاری وا هەیە دەڵێ 1.1-1.2 جاران دەتوان سالب سێ ئەو ژمارانەی کە دەداتێ تەنها ئەوەندەیە حاسیبەیە دەڵێ کەی دەکاتە خەستی HCL بەتوانی دوو لەسەر خەستی H2 جاران CL2 HCL 0.4 بەتوانی دوو 0.2 توانیەک 0.2 توانیەک دەکاتە چار ئەها قوتابیان بەس یاسام دانە ئاگاداری ئەو دوو خاڵەی بە ئەگەر لە پرسیار پلەی گەرمی درابوو بشەوەش مەبە ئیشمان بە پلەی گەرمی نییە لەبەرەوەی کارلێکەکە پێویستە پلەی گەرمیەکەی دیاری کراو بێ دەبێ بزانین لە چ پلەی گەرمیەک ڕوودەدا پلەی گەرمی 200-400-500 هەرچی پلەی گەرمیەک بێ ئەتوو پەیوەندیت پێ نییە ئیشت پێ نییە لە یاسایەکەی خاڵی دووەم لە یاسای کەی ئەوەیە قوتابیان خاڵی دووەم ئاگادار بە کەی پەیوەندی بە خەستی مۆلاریە یعنی بە مۆڵ نییە ئەگەر لە پرسیار مۆڵی دابوو مۆڵ هەروەکو پرسیارە ئەیبیەکە کە هەیە لە بەکەلۆرش هاتە بوو دابەشی قەبارەی دەکەی دابەشی قەبارەی دەکەی یعنی بۆ نمونە لەم کارلێکە هاوسەنگە لەم کارلێکە هاوسەنگە دەڵێم تێکە لە هاوسەنگەکە پێک هاتووە لە 0.8 مۆڵ لە CO2 لەگەڵ 0.4 مۆڵ لە هەریەکە لە CaCO3 لە دەفرێکی دوو لیتری لە دەفرێکی دوو لیتری لە دەفرێکی دوو لیتری ئایا کەی چەندە ئەها قوتابیە ئەگەر مۆڵی دابوو مۆڵ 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 لەبیر نەکەی ها لەبیبی کەیە مۆلاری یعنی کەی دەکاتە CO2 ئەری ئەو ڕەقانە ئیلو خۆت مامۆستا بنووسم لە یاسا لۆ نانووسی ئەگەر حەزم لێ لە یاسایەکەی بنووسە توانی سفر کە دەکاتە ئەو ژمارەی مۆڵی سفر خەستی CO2 دەکاتە مۆڵ لەسەر قەبارە 0.8 چەندە 0.8 دابەشی دوکە دەکاتە 0.4 کەواتە قوتابیان یاسای کەی بەکارهێنانی کەی دانانی کەی پرسیارە کات بووە لە بەکەلۆریە ئەو جارە کەی دابوو گۆتبووی کەی دابوو داوای خەستی کردبوو تەنها ئەوەیە ئەتوو یاسام لە بۆ بەکاردەینی یعنی کە یاسام لە بۆ بەکاردەینی فکری تێدا نیە ئیلا ئەگەر لۆ خۆت لە بە حاسیبەی غەڵەت بکەی ژمارەکان غەڵەت لێدێ ئەگەر نا فکرەکەی ئەوەیە مۆڵی دابوو دێکەیە مۆلاری و پلەی گەرمیەکانیشی چند بەکار نایە ئەمە سەبارەت بە چە بە شێوازی پرسیارەکانی کەی و نمونەی کەی ئاگادار بە ئەگەر قوتابیان ئەگەر کارلێکێک پێچەوانە بکرێتەوە ئەگەر کارلێکێک پێچەوانە بکرێتەوە ئەوە کە یەکە دەبتە هەڵگەڕاوی ژمارەکە بۆ نمونە ئەگەر کارلێکێک کە یەکەی چار بوو کە یەکەی چار بوو ئەدی ئەگەر وتی بۆ پێچەوانەکەی چەندە دەڵێم دەکاتە یەک لەسەر چار ئەگەر کە یەکە یەک لەسەر چار بوو وتی بۆ پێچەوانەکەی چەندە دەڵێم دەکاتە چار بەڵام پێشتر شتە چکەشمان وەردەگرت پێشتر بەڵام لێرووکانە لەو مەنهەزە نیە ئەگەر کارلێکێک جاران بکرابە ئەگەر کارلێکێک جاران بکرابە ئەوە جارانی دوو بکرابە دەمکردە توانی دوو جارانی سێ بکرابە دەمکردە توانی سێ دابەش بکرابە دەمکردە ڕەگ دابەش یعنی دابەش دوو بە دەمکردە ڕەجی دوو
دابش سيبا دم كده رجي سي يعني بس لا پیشان او شوا زمان هبو که گورینی هاو کشا دستکاری کردینی هاو کشا چون که یکه دا گوره یعنی بونمونه ای دبیتا بی کی چاره ادی اگر بلیم بی ببیتا ای عکسی کموا دلی دکاته یک لسر چار پیچوانم کرده و ادي اگر بلين دو اي ببيتا دو بي يعني اگر هاو كشكم زاراني دو كرت اي بلي چار تواندو اگر بلين يق لسر دو اي دكاتا يق لسر دو بي يعني اگر دابشي دوم كرت دابشي دو رجي دو زاي چار ورگرا دكاتا دو بلام وچي گوت من لمن هزا كمان بس چهيا پهتواني هاو كشا اگا دار او جاره تابعان بابت چکم هيا بریتیه لادانی هاوسنجی لادانی هاوسنجی بپی رسایل شاتلی او زنایا او رسایل شاتلی او زنایا هستا چن هوکار یعن چن هوکاری چی دیاری کرد که باری هاوسنجی تک داده دلی اگر باری هاوسنجی تیک چو دبه دو باره بگره تو باری هاوسنجی بگره یعنی گرژیه که نمینه لهو کارکن خستی لهو کارکن پستان لهو کارکن پلی گرمی خستی و پستان و پلی گرمی آگا دار با کرده که تسر باری هاوسنجی تیک داده بلام هندر کار نکه هندر تکردنی هندر کار نکه بس سملو دکه باری هاوسنجی خیره دکه والله لبکلوری هاد بوا شاید 2000 که با یعنی تکردنی هندر باری هاوسنجی سیستم کم لبو خیره یعنی خیره دکه تا باری هاوسنجی چون که هندر کار دکه تا سر خیرهی کرلی چه راستوانه و پیسوانه هندر باری هاوسنجی تک نده هندر کی تگ نده کی نگاره بلام باری هاوسنجی سیستم کم لو خیره دکه و گاز نایبکان هیلیوم نیون آرگون کریپتون زینون گاز نایبکان کار نکات سر باری هاوسنجی چون که زیجیره بلام ده تانین بلین بشه پستانم لبو زیاد دکه اما اشمان لبشه پستانه کنی اگه در بکه باری هاوسنجی نگاره چم گو هندر و گاز نایبه ادی چه کرده که اتسر باری هاوسنجی دی گوری راستوانه و پیسوانه خستی و پستان و پلی گرمی که خستی و پستان کارناک اتسر کی ادی چه کرده که اتسر کی کرده که اتسر کی تنها پلی گرمی با بیمزانین خال بخال چی داره خال بخال باسی چی دکا خال بخال ایشکه چیه خال بخال کو بزانم راستوانه یا پیچوانه یا خال بخال خستی چی لیده خال بخال پرسیار کو لیهاتی یا خال بخال چی شواز یک لیده خال بخال چون ولام بدمه ماموستای برایز دست خوش تابیانی برایز 430 هفجردکی ماموستای سردار رحمانی برایز ایسا لنیو پیجی پولی 12 لفیسبوک بردست دتوان سودی لی ببینن او پرسیارن ماموستای شکر کریم قطابیان خویان شکر نه قطابیان شکر دکه بله انصر کیه که درایه بلام اونده دوی لیتی بگی قطابیان لیتی بگی ولامی ده دیوه یعنی لبری نکی ایسا دتوانی لناو پیجی پولی دوازده با دست بینی زور سپاس با فوتوکوپی سمار سپاس با ماموسا سردار با ما دکرنیم پرسیاران ماموسا زو قطابیوات یک ایشگیا اگر او ساتو سی پرسی او چان ساتو سی پرسیاره بخوینی بسا یعنی لبو فکره بسا لبو فکره بسا یعنی اگر بلی فکره هر اوان ده فکره تیدایا ادی و الباقی تواو کرکی او لایوکی يعني زجل او تعرفت سيب بسياري فكرة بيشوق تعبي دبي اويك دبي او بالضبط بالضبط بلا مكو وكو فكرة اويك لمشكا من دا هاتي بي فكرة كيميائي ها سازور زار هي خطابي عن يعني خطابي وهي برسياري ولا من دكا والله كيميائية نازم او برسياري كو دروز بواي نازم كو دروز كرايا اخر بابا كيمياء اوها آسان نية يعني اتو دانشي بخوت فكرة دابي او فكرة كدابني لروي كيميائيه بونمونا با يكشت فيه بلا ادي كو
او همو اکسپریمنت همو تاقی کردنوه که امن او جمارانه دادمه خو او جمارانه اوها با آسانی دانند رایا هموی با تاقی کردنوه دیاری کرایا دوزرایت او اینجا او جماره داند رایا لو داله امکار ریک پلی گرمی 1500 1300 دو هموی با تاقی کردنوه داند رایا که واتا نکره لخوی و بلی اوها نا اوها هندک پرسیاری تیدایا که پرسیارکان نوسیتم او پرسیارانه پیم فکری جوان بو لعبارات که نفسی منهزه تیدگه دام نه اگر نه زور قطابی هی بشتی لابلا خوی مشغول لکه که نه لبا کلوری حسات توا نه قانونیه یعنی دبینی جاری واهیه اما سؤاله که دادمه تنها اویل مشک خومه اما اوم دوی بلام او پرسیارانه که اصلا 403 پرسیاره یک نوت مام استا رقم گورین لکنیا لها چوشکان هیا کو یعنی رقم گورین یعنی رقم گورین لکنیا لها چوشکان هیا یعنی کو بگوره لوانه بکات دو آوانده لوانه بکات نیو جمارك نا تاني بقوريك هاي روي نا او تاقي اديكو او بتاقي كرنوا بتاقي كرنوا دليم اتش تو كو سي ال تو دو اتش سي ال لباري هاو سنجي خستي نا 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 او هاو كش نا نا هاو كش جماري مول زيجيرا هم جماري مولي بيدلين هم هاو كولكي بيدلين هم خباري بيدلين نا نا اشتيواني هاو كش كد دات تو يعني هاو نا نا بلا جماري دا غوري خستي كد دو ديكات اشتانن ما مس ام سوري هر اوندا هر اوندا بسیاری چند کرد؟ نه بسیاری نکرد یعنی هاتی لولای امند مشغول کرد امند را کرد لگرمی او بابتی بوم لگرمی او بابتا یعنی او بابتا پس قطابی اندازانی او او دمشای 2000 دی خیک و خدوی بکو تمیدی بکو 12 و 11 و 13 و 14 نه جبروی لراز بزی دیل نه گوتم 403 بسیاره که بلاک بله پرسیاره که نه نه دبی او قطابیانه ممنون بن که او یارمتیا بس تعرف ايش قديم برون بجيبه لهم نكي ما تعال يا بابي او هو كارتسون كاردا كاتسر باري هاوسنجي يعني زور تعال يعني قال ما مستوى برشار انا لبركه تخوا برشار كله بردكري برشار شلون لبل انا برشار كدائما يعني امن باورنا كم هيز درسك بمعنى درس كا تو تحقيق النويل يبقى بلاي جرانا لا لا تو نجشتی او قناعتی یا نجشتی او ولامی یعنی او فکریا یعنی ما زور به زوری قطاب یکان امن اون دی سریا یعنی کسیری عنده کم هم بیشین ملزمه چه اون دیل دستو او کبا و غایل بردک والله او کیم یعنی والله او کیم یعنی دور او لایویا او هنی ها ها کیم یا کمان او ها سوراندی ولی لیتی بگم زنده سند تو اونی بلام دیسان گوتیتم کیمیا الزمنية كيمياء فعلا اگر بتوي كيمياتية كيمياء كتابة بلام شخص شدي او كيمياء او هانية ها او ها مزاريون قصة شده كا داري برو بالي همو لكيوا برو بالي همو ايه واش دكري توسر ماندي بونو هلاكت اقا داربا بارحال يكم هو كان خستي مانية قتابيا اما كار كردو اما برهما کار کردو بله را بنویسیم او کار کردو او برهمه لباری هاوسنجی دایه وکو یک که دلم لباری هاوسنجی دایه نه خستی یکی بزو بود و چی یک بی که دلم لباری هاوسنجی دایه لروی خستی و اگه دار با لروی خستی و زیجیرن اوانه که تی که باری هاوسنجی تیک دادم که امن تیک دادم استا بدستکاری کردنی خستی دبی اتو بی گرانی و باری هاو سنجی او لشت لی واداله اگر کار لیکک باری هاو سنجی دا بو باری هاو سنجی که توشی هر گرژیک بو دبی اتو دو بارا بی گرانی و با باری هاو سنجی گرژیکم لبو چار سر بکی او دیم کار کردو زیاد دکم بزیاد کردنی از جوانتر او ها بلین نه زیاد کردن تی کردن تکردنی کار کردو اگر کار کردو زیاد کنم کتابیان کار لیک داده تا کار کردو داده تا برهم حتی بگات او باری هاوسنجی ادی درکشانی برهم اما هر دو به کار کردو بیداته یعنی کار کردوی زیاد که برهمی کم که بله راستوانه بالا اگر تکردنی برهم بو تکردنی برهم
یان دەرکێشانی کارکردو بوو دەرکێشانی کارکردو بڵێ پێچەوانە بڵێ پێچەوانە دیسان بەبیرت دێنمەوە ڕەق و شل کار ناکە کورا ئەگەر لە ڕەق و شلی بێ کار ناکە ڕەق و شل کار ناکە یعنی بزانە چەند جار ئەو قسەیە دەکەم ئاگادار کەوات تێکردنی کارکردو دەرکێشانی بەرهەم ڕاستەوانە تێکردنی بەرهەم دەرکێشانی کارکردو پێچەوانە نمونە یەکەم دو ئێن ئۆ کۆ ئۆ تو دو ئێن ئۆ تو گاز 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 کاری ئەمانە چییە بەسەر باری هاوسەنگی و کەی کەی هیچ تێکردنی بڕێک ئێن ئۆ دەرکێشانی ئۆ تو تێکردنی ئێن ئۆ تو تا بێ کاتێک خەستی ئێن ئۆ لە گەرمم بە خەستی ئێن ئۆم زیاد کرد ئێن ئۆم تێکرد کارلێک چی لێ دێ ڕاستەوانە ئەگەر وتی خەستی ئێن ئۆ چی لێ دێ ئاگار لێبێ خەستی ئێن ئۆ جێگیرە لەبەر ئەوەی بڕە زیادەکە لەگەر ئۆ تو کارلێک دەکا ئۆ تو کەم دەکا ئۆ تو کەم دەکا ئەدی ئێن ئۆ تو چی لێ دێ زیاد دەبێ ئاگادار بە کاتێک کە بڕی ئێن ئۆ ئێن ئۆم زیاد کرد ئێن ئۆ زیادەی ئێن ئۆ لەگەر ئۆتوەکە کار لێک دەکە ئۆ توی کەم دەکە ئاگادار بە بەڵام ئێن ئۆیەکە هەر جێگیرە کەواتە کارلێک ڕاستەوانەیە ئۆ توی دەربینە ئۆ توی دەربینی کارلێک پێچەوانەیە ئاگار لێبێ ئێن ئۆ توی زیاد کە کارلێک پێچەوانەیە ئاگادار بە کاریگەری لەسەر کەی دەڵێ کار ناکە یعنی هەر مادەیەک ئەگەر زیادت کرد ئەو زیادەی کار لێک دەکا ئەگەر نا خۆی جێگیرە هەر خەستی خۆی یعنی بۆ نمونە ئۆ پۆینت یەکە ئۆ پۆینت دوو دۆ زیاد کرد ئەو ئۆ پۆینت دووە دەچی کار لێک دەکا لەگەر مادەکە ئۆ پۆینت یەکەکە هەر وەکو خۆیتی ئاگاداری ئەو خاڵەی بە یعنی ئەو جارە ئەگەر ڕاق بوو یەکەم تێکردنی سی ئۆ تو دەرکێشانی سی ئەی ئۆ خەستی سی ئۆ تم لۆ زیاد کە سی ئۆ تو سی ئەی ئۆ ئەو دووە هیچ یعنی کارلێک پێچەوانە دەبی ئەوەش دەڵێ کار ناکات ئەمە تابیان سەبارەت بە خەستی سەبارەت بە خەستی کە چۆن ڕاستەوانەیە و چۆن پێچەوانەیە دووەم پەستانمان هەیە پەستانمان هەیە پەستان لەگەر ژمارەی مۆڵ پێچەوانەیە یان لەگەر قەبارە ئاگادار بە زیادکردنی پەستان زیادکردنی پەستان بۆ کارلێک لە ژمارەی مۆڵی زۆر دەچێتە ژمارەی مۆڵی کەم کەمکردنی پەستان بۆ کارلێک لە ژمارەی مۆڵی کەم دەچێتە ژمارەی مۆڵی زۆر کەواتە ئەگەر پەستانی گشتین زیاد کرد مۆڵ کەم دەکا مۆڵ کە مۆڵ کەمی کرد ئاگکە دەڵێ مۆڵ کەم دەکا یعنی چ ئاگاداری ئەو قەوسەی بە کە ئێستا فێرت دەکەم کۆکو نییە کە کارلێکە گڕاستەوانە بوو کە دەڵێم ژمارەی مۆڵ زیاد دەبێ یعنی خەستی لەگەری زیاد دەبێت چونکە مۆڵ لەگەر خەستی ڕاستەوانەیە بەڵام ئەگەر کارلێکێک مۆڵەکانی یەکسانبی ئەوە کارناکاتە سەر خەستیەکەی چونکە پەستان کارناکاتە سەر کارلێکەکە ئاگادار بە کو تەمەشای ئەو نمونەیکە جارێک ئەوە فێر بە لە بۆ من جارێک ئەوە فێر بە دەنووسم ئاگادار بە پەستان کارناکاتە سەر ئەم کارلێکانە یەکەم H2 CoCl2 2HCl گاز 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 مۆلی دوو مۆلی دوو یعنی ئەگەر ژمارەی مۆڵەکان یەکسان بوو پەستانم زیاد کرد کە باری هاوسەنگی تێک نەچوو خەستیەکانیش بە جێگیری دەمینێتەوە ئاگادار بە دوو ئەگەر کارلێکەکەم هەبوو هەمووی ئاوە جیراوە بوو ئەگەر کارلێکەکەم هەبوو هەمووی ئاوە جیراوە بوو هەمووی ئاوە جیراوە بوو ئەو دووە پەستان کار ناکە
يعني كارليكك اگر جماري مولكاني يكسان بو كارليكك اگر هاتو هموي او جيراو بو دلي كار ناكا اگر لو تبينيانا بي اوانا خالة گرينجا كانا نم يك درن PCL3 كو CL2 دكاتا PCL5 غاز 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 بزياد كردني پستاني كارليك صرو دادا اما جماره مولی دو ما مستوى كادو نه چه بکی جماره مولان او قلوکانه هوا اوش قلوکه که پستانم زیاد کرد که پستانم زیاد کرد کارلی کو دروا راستوانا لو لبر اوی او مولا کم دکا او مولا زیاد دکا او مولا زیاد دکا تا بست باری هاو سنجی اگر لیبی او مولا زیاد که مول زیادی کرد خستی چی لیده خستی اولایه زیاد دبه او خستی زیاد دبه ادی خستی اولایه چی لده کم دبه چون که مولم کم کرد مول اگر خستی راستوانه اگه دار با اما کاریگری پستانه اگه دار با نمونه چطر ما مستا ادی اگه لیره او پستان زیاد کرد مول کمی کرد ادی اگه پستانم کم کرد مول زیاد دکا اگه دار با یعنی که دلی مول زیاد دکا لولای جماره مول زورکه دارو با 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 کیمیای قسم بکی اگر لبی دلین NH3 کو H2S NH4 HS گاز رق دلین با کم کردنی پستان سر کارلک چه دقامه تو جماره مولی دوه او جماره مولی صفره لو صفره لبروی رقه پستانی کم که کارلیک برو جماره مولی زور دروه که واتا کارلیک که کوه کارلیک پیچوانه پستانی زیاد که برو جماره مول کمکه دروه کارلیک راستوانه آگا دربه او نمونه 2SO2 CO2 SO3 گاز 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 با زیاد کردنی پستانی کارلک خستی چی لیده SO3 اگر من با اما جماره مولی سه اما جماره مولی دو او تا او دو قل اگر یک قل دکاسه او دو پستانی زیاد که برو جماره مولی کم دروا خستی SO2 چی لیده کم دبه خستی SO3 چی لده؟ زیاد دبه لو زیاد دبه لبر اوی مول زیاد دبه مول زیاد بو یعنی چی لده؟ راستوانه لگر خستی زیاد دبه اگه دار با تابعه اگر وطی بشه پستان یعنی خستی چون بشه پستان دکات خستی چون بشه پستان با یک ماده بپی پی وی ان آر تی نرت این لسر وی دکات پی لسر آر تی مول لسر قباره دکات خستی او پیه پستانی گازه بشه پستانه یعنی خستی و پستان راستوانه هر چنده بشه پستان زیاد به واتا خستی زیاد به بشه پستان و پستان تیکل نکی پستان پیوندی به جماره موله بلان بشه پستان پیوندی به خستیه بچی اصایک به سلماندنی پی وی این آر تی که لبوم ده سلمانی خستی و بشه پستان همانشتا اگه در با اما سبارت بچه تابیان به پستان اگه لیبی خالی سیم پلی گرمی کردکات سر کی بزانه قطابیان زور احسانه او تیو او دلتا اچ موجبه یعنی گرمی مش او دلتا اچ سالبه یعنی گرمی ده گرم کردن سر کردن طبعا گرم کردن یعنی زیاد بونی پلی گرمی گرم کردن یعنی موجب سر کردن یعنی سالب همان نشانه بو بلی راستوانه یعنی کارله گرمی مجا گرمی که بره راستوانه کی چی لده زیاد ده به لو چون که برهم زیاد ده به برهم لگر که راستوانه
گرم کردن با کارلی که چی گرمی در بله پیت سوانه کی چی لده کم دبه لو لبر اوهی برهم کم دبه سر کردن با گرمی مجا بز نیشانه بز نیشانه مادم پیت سوانه بله اوه کارلی پیت سوانه کی کم دبه سالب لبا گرمی در راستوانه کی چی لده زیاد دبه برست ساری با کلوری تمشاک با کارلی که چی گرمی مجا اگر پلی گرمی زیاد بکره صدقه اگر پلی گرمی زیاد بکره گرمی مش زیاد بکره موجب موجب دلی راستوانه کی چی لده زیاد دکا آگه دار با آگه دار با استا پرسیاره چی 2010 خولی یکمی پرسیاری ششمی لخی الفی شش نمره بز بزانین که چون پرسیاری لی حتو آگه دار با مشاکه تابیان او نمونه و گرین آگه دار با اولادانی حسنجیه خود دزانی یک لبابت گرینگ کانه آگه لی بی بابا اوشت ببلیم اوش چه بله زیاد کردنی پستان چه بله کم کردنی قباره یکشتا اگلی بیان کم کردنی قباره زیاد کردنی پستان یکشتا کم کردنی پستان زیاد کردنی قباره یکشتا زیاد کردنی پستان کم کردنی قباره یکشتا ید نشوی ها اگر با قباره قصه لگرد کرد اگر خطابیان نمونه ور بگرین او نمونه دوزار و دی خولی یکا نمونه که ور دگرین لو یکا بزانی چونه او نمونه ورده گرین او زه دوای نمونه چکه داده می هر چی فکره هیا لناوی داده لین تاوکو ولام دینه و و نمونه که لبا کلورش بزانی چی لیات تاو تمشاک اختابی هم بزانی آگه دار با آگه دار با بیم زانین که اگر این اولوی دستر تولی رنیا تقاعد با ها زار باش تابیان تا مشاکه او نمونه ای 2010 2010 خولی یکمی پسیاری ششمی لقی الفی قولی یکمی شش نمره اچ تو کو سی ال تو دکاته دو اچ سی ال کو ستو هشتاو دو کیلو جول دلی کاری امانه چیه بسر باری هاو سنجی پیشان پرسیار شوا ده هاتوا کاری امانه چیه بسر باری هاو سنجی یکم تکردنی برک سیال تو دوم زیاد کردنی پستان سیم گرم کردنی دفری کارنک طبیه سیال توی زیاد کن سیال توی زیاد کن سیال توی زیاد کن یک کار کردم زیاد کرد دلی راستوانه کی نگاره پستانی زیاد کن لبر اوی مولکه دو با دو دلی کارنک کارنه گرمی داره و زیادی که گرمی که مادم پیچوانه یک که بلی پیچوانه یک که چی لیده کم ده اگه در هستا نمونه گورده گرین با همو زانیاری یک لسر نمونه که بی پی سی ال 5 کو 88 کیلو جول دبتا پی سی ال 3 کو سی ال 2 دلی کاری امانه چیه بسر باری هاوسنجیو کی یکم تکردنی بریک پی سی ال 5 دوام زیاد کردنی پستانی کارلیک سیم تکردنی هندر چارم زیاد کردنی قباره سیستمکه پنجم زیاد کردنی بشپستانی سیال تو ششم تکردنی هیلیوم اگلی بی هفتم گرم کردنی دفری کارلیک هشتم نویم هرچی دلی هیچ مشکل من نیه هشتم در کشانی بریک پی سی ال 3 با ولامی او پرسیارانه دینا یکم
تێکردنی بڕێک PCL5 مادام PCL5 کارکردووە بڵێ ڕاستەوانەیە کاری لەسەر کەی بڕێک کار ناکە. دوو پەستانی کارلێک مۆڵی یەکە مۆڵی دووە مادام پەستانی زیاد دەکەم مۆڵ کەم دەکا کەواتە کارلێکەکە پێچەوانە دەبێ کەی ناگۆڕێ. تێکردنی هاندەر کار ناکە. زیادکردنی قەبارە یعنی کەمکردنی پەستان کە پەستانی کەم کەم مۆڵ زیاد بەرەو مۆڵی زۆر دەڕوە دەڵێ ڕاستەوانە. زیادکردنی بەشە پەستانی CL2 واتە خستی دەڵێ پێچەوانە چونکە بەرهەمە. تێکردنی هی کار ناکە. گەرمکردن موجەبە. کارلێک بەخۆی گەرمی مژە مادام هەمان نیشانێ ڕاستەوانەیە کەی چی لێ دێ زیاد دەبێ. دەرکێشانی PCL3 دەرکێشانی بەرهەم ڕاستەوانەیە کەی چی لێ دێ ناگۆڕێ. بەو شێوەیە قوتابیان وەڵامی دەدێەوە. پرسیارێک چکە بە کەلۆریە نمونەیە چتر دەڵێم دووسی CO2 دو سی ئۆ کۆوزە بە پێی کام لەم هۆکارانە کارلێکی ڕاستەوانە باو دەبێت. ئەی گەرمکردنی دەفرەکە بی زیادکردنی پەستان سی سادکردنەوەی دەفرەکە دی دەڵێم بیوسی بەیەکەوە. تاە دەمەوێت کارلێک ڕاستەوانە بڕوە. کارلێک ڕاستەوانە بڕوە. باش گەرمکردن یعنی موجەب ئێ بەخۆی سالە بە گەرمی دەرە کەواتەوە هەڵەیە لۆ هەڵەیە لەبەر ئەوەی کارلێک پێچەوانەیە. یعنی ئەمن دەمەوێت ڕاستەوانە بڕوە ئاگاد لێبێ. زیادکردنی پەستان ئەلێرە ئەو ئێسم بۆ حساب بکەی دەڵێ ڕاستە بەڵام ئەو ئێسەی حساب ناکەی یعنی 1:2 ئەگەر بەرەو مۆڵی زۆر بڕوا دەبی پەستانی کەم کەم بەڵام ئاگاد لێ نەبی ئەو سیە کە ئێسەکەیە ڕقەکەیە مۆڵەکەی حساب بکەی یعنی وەڵام دەبتە بیوسی بۆیە سیەکە هەوە. ئاگادار بە غەڵەت نەکەی. دەمەوێت کارلێک ڕاستەوانە بڕوە. دەمەوێت کارلێک ڕاستەوانە بێ. بە چ ڕاستەوانە دەبێ؟ پلی گەرمی نزمکەوە بەڵێ ڕاستەوانە دەبێ. پەستانی کەم کە بەڵێ ڕاستەوانە دەبێ بەڵام ئەو دەڵێ زیادکردن ئاگادار بە تابیر. نمونە چیکە؟ N2 CH2 2NH3 92 کیلۆجول. ئەها خەتۆکە چی لێرە دەدا خەتۆکەکە؟ دەڵێ بەهۆی کام لەم هۆکارانە خستی NH3 زیاد دەبێ. قوتابیە کە دەڵێ خستی هێڵ بە ژێرداهاتوو زیاد بێ ئەگەر هێڵ بە ژێرداهاتوو لە بەرهەم بوو یعنی ڕاستەوانە بی. ئەگەر هێڵ بە ژێرداهاتوو لە کارکردوو بوو یعنی پێچەوانە. سێ هۆکارم هەیە خستی پەستان پلەی گەرمی. ئەگەر هێڵ بە ژێرداهاتوو لە بەرهەم بوو بڵێ زیادکردنی خستی کارکردوو پەستان دەمەوێت لە چاری 22 یعنی مۆڵ بەرەو مۆڵی کەم بڕوە دەڵێم زیادکردنی پەستان. مادام گەرمی دەرەوە دەمەوێت ڕاستەوانە بێ هەمان نیشانە ئەمان نیشانە یعنی نزمکردنی پلی گەرمی. بەو سێ هۆکارە هێڵ بە ژێرداهاتوو زیاد دەکە. ئەمە تابیان بابەتی لادانی هاوسەنگی ئاگادار بە لە بێری نەکەی ئاگاد لەو خاڵی بێ. کارلێکم هەیە گەرمی مژە یعنی ئەوە مش ئەوە دەر. کارلێکم هەیە گەرمی دەرە ئەوە دەر ئەوە مش. تابیان ئەگەر کارلێک بە ئاراستەی گەرمی دەر بڕوە بە ئاراستەی گەرمی دەر بڕوات ئەوە دەفرەکە گەرم دەبێت. ئەگەر بە ئاراستەی گەرمی مژ بڕوات بۆ نمونە ئێستا ئەو کارلێکە گەرمی مژە کارلێک ڕاستەوانەیە
بچه آرستکه بمش بلای دفرکه سر دبی ادی اگر کار لکه که پیچوانه بو بچه آرستکه بدر دلای دفرکه گرم دبی کار لکه که گرمی داره اگر راستوانه بو بلای دفرکه گرم یعنی اگر آرسته کار لک با آرسته در بو بلای دفرکه گرم دبی با آرسته مجبو بلای دفرکه سر دبی اگر داری او خاله بی بانمونه بانمونه استاو کار لکه گرمی داره اگر کارلیک راستوانه بروا دلی N2H2 کم دکا خستیه کانی NH3 زیاد دکا که NH3 زیادی کرد کارلیک با آرسته گرمی داره دلی دفرکه گرم داده اگر کارلیک که پیچوانه به پیچوانه به آگا دار با کارلیک پیچوانه به یعنی لو کاتی گرمی دار پیچوانه که مجا دلی دفرکه سر ده به خستی NH3 کم ده به N2H2 زیاد ده به آگاه دار با به آرسته گرمی در دفرکه گرم ده به آرسته گرمی مش دفرکه سر ده به او بابتا او کارلکانی که برو تواو بونده چن چه کارلک کم هیا برو تواو بونده چه چه کارلک کم هیا یکم پیدابونی گاز بمرجک پیدابونی گاز بمرجک کارلیک دوسته اگر دفرکه کراوه بی دفرکه کراوه بیت و هر و ها لیک حلوشان بی نه همو کارلیک یک سر بلی او کارلیک گاز پیدا بو یعنی کارلیک که برو توابونده چه او کارلیک او کارلیکی که ترشی کاربونیگ لکاتی لیک حلوشانی دا که H2O لگر CO2 پیدا دکه اگر دفرکه کراوه به او یکسر کارلیک دوسته پیدابونی نشتو او دو زار لبه کلوری حتی اگر نشتو یک پیدابو با نمونه AgNO3 AQ اگر کو KCL بکاتا AgCl کو کو KNO3 او یان SK او AQ اگر دار اختالیان اوش فیر با کما ده راقه دروز بو نه یک سر راب وسته دبی راقه که هموی دروز بی لناوانده که بزی بیلی بچی بنیشه اینجا کارلگ راده وسته نه بلی هر راقه که دروز بو یک سر کارلگ راده وسته بخوی مرزکه وایه دبی راقه که هموی دروز بی بنیشه که نیشت اینجا دلی کارلگ که تواو دبی یعنی تواو بو یعنی هیچ کارو نده سیم یعنی پیدابونی برهمه چی لاواز آیون بو مقصدی اگر H3O لگر OH کارلیک بکا دو H2O که کارلیکی هاوکش بونا هاوکشی آینی پتی ترشو تفتا او H2O که پیدا ده به شلا لاواز آیون بو یان دتوانین بلین آیون نبه او سه کارلیک من هی بلام اوی که لبکلوری هتا استاهات توا تنها پیدا بونی نشتوا تابیان پینز دقا رستا گورده گرم اینجا بابتا کانی تر تواو دکی لو بابتی طبعا که پینز دقا یعن هش دقا رستا گورده گرم که ما کتاب یا ماندیم او طاقتم نم یعنی اوان در سر یک دهوی لی بردن دکم لوی رستا چکم ورده گرم بابتی چکم من هیا پیدالین ایونی هاو بش ناوک لخویتی ایونی هاو بش ایونی هاو بش تابیان اویا اگر ترشه چی لاواز لگر خوی یکی تیکل بکم واتا لگر تفت خوی یعن تفتی چی لاواز تفتی لاواز لگر خوی یکی یعنی ترشه خوی بونمونه اگر ترشه چی لاواز بینم HF لگر KF HCN لگر NACN CH3COOH لگر CH3COOK یعنی تفته چی لاواز NH3AQ لگر NH4CL تابیان تمشاده کم افکه هاو بشه ما مستعدی که NH3 بو هاو بشی تیدانیه خطابیان که لکیمیا دنسری NH3 او جیراوه
که زور لعاب دتویت و آمونیا بلام OH کما با NH4OH دنوسره. یعنی دائما بکه قاعده آمونیا آو جیرا و کی کتفتی لوازه یک OH داد کاتک NH3 دت ناو آوده به NH4OH NH4 آیونی هاو بشه. طبیعی. کوتا آیونی هاو بش ترشی لوازه خویکی لگر تفتی لوازه خویکی. کاتک زانیت آیونی هاو بشه. اگر زانیت پرسیاره که هل بجارد نکه آیونی هاو بشه او خالانه که لود دنسم او خالانه نگوره هندک باوردی لگره من با دائما لآیونی هاو بش خستی H3O او H کم دکه ها خطابیان که دلی کم دکه پیک و نه H3O یک لبو لای ترشکه او H لبو لای تفتکه استا پید دلی همیشه PH و POH زیاد دکه همیشه نگوره همیشه خیرایی کارلیچی خیرایی کارلیچی پیچوانه پیچوانه باوده بیت همیشه آیونینی آیونینی ترش لوازکا یان تفت لوازکا کم دکا که دلیم آیونین کم دکا نه آیونین یان خستی یان جماره گرد چیل ده زیاد دکه اگر پرسیارکت آیونی هاو بش بختابیان آیونی هاو بشی لاواز خویه که یک اگلو خالانه لناو هل بجارد نکانه آگا دار با اگر هات وکه هات بوله با کلوریا آیونی هاو بش کاری چیا کاری آیونی هاو بش یعنی لیره بنوستم کاری یکم دلی زیاد بونی نشتن استا پید دلیم دوام کمبونی آیونین اگر ترشی لاواز بو یعن تفتی لاواز لگر خویه که آیونین کم دکا بلام اگر آیونی هاو بشکا ترشی به هزو خویه که بو دلی دبیتا هوی زیاد بونی نشتنی خویه که یعنی بس خویه کم لو حال در جیری اگر ترشی بهیزو خویه که یعن تفتی بهیزو خویه که بس دویتا هوی نشتنی خویه که آگا ده بابا شی بکم آوان HF آگا دار با HF آگا دار با HF آگا دار با لباری هاو سنجی لباری هاو سنجی دیم که افی تیده کم کات یک که اف هم تکرد خطابیان اف لگر اف دبتا آیونی هاو بش که بو آیونی هاو بش اف زیاد بو بو اوی او اچ اف باری هاو سنجی ور بگریتا و زیاده اف که لگر اچ تری او کارلیگ دکا کارلیگ پیچوانه دبه یک لخالکان پیچوانه دبه که کارلیگ پیچوانه بو اچ اف پیدا دبه آگاداری او خالی با آگاداری او خاله با که کارلیک پیچوانه بو HF دروز ده به لوه دلم خستی زیاد ده به گر زیاد ده به H3O چیله ده کم ده کاد H3O کم بکا PH چیله ده زیاد ده کاد ادی اگر گوتی POH چیله ده دلی کم ده کاد اگر سفیل نه او دفره کواتا تابیان اگر ترشه چیله واست لگر خویه که تکلاو کرا آیونی هاو بش دروز بو الا او خالانه لسر تطبیق ده بی آیونی نی ترشکه کم دکا یعنی ترشکه آیون پیدا نکاتوا دگره تو دروز ده بیتوا پیدا دبتوا اگا دار با دروز بونی پیدالین اگر آیونی کم بکا دروز بون پیدا بونی پیدالین اگا داری او خاله با بلان اگر ترشکه به هز بو اگر ترشکه به هز بو خویه که کاتک آیونی هاو بش دروز ده به آیونی هاو بش کارلک پیچوانه ده به خویه که دروز ده بتوا یعنی زیاده سی ال لگر که که یک ده گتوا که سی ال دروز ده که ولبر اوی که سی ال خویه بوی دلی نشتنی خویه که یعنی کرته قصه که من اویه اگر آیونی هاو بش ترشوی لاواز خویه که یعنی تفتی لاواز خویه که بو او خالانم لو بنسه او خالانه یک اگده بله نو خالکانی هل بجاردن به
بۆ نمونە با هەڵبژار نەکرد بدەمێ. دەڵێ لە کاتی تێکردنی HCL بۆ جیراوەی KCL دەبێتە هۆی نیشتنی چێ؟ HCL بۆ KCL دەڵێ دەبێتە نیشتنی خوێ. ئاگادار بە بەهێز نیشتنی خوێیە، بەهێز خوێیە خوێ. بەڵام ئەگەر لاواز بوو، ئەگەر لاواز بوو لاواز ترشی لاواز خوێ، تفتی لاواز خوێ ئەو خاڵە و بە زۆریش لە بەکەلۆرە ئایۆنینەکەیدایە. ئایۆنینی ترشە لاوازەکە چی لێ دێ کەم دەکا، یان تفتە لاوازەکە کەم دەکا. ئایۆنینی ترشە لاوازەکە یان تفتە لاوازەکە چی لێ دێ کەم دەکات ئاگادار بە. ئەو جارە قوتابیان جیراوەی ڕێکخەرمان هەیە. جیراوەی ڕێکخەرمان هەیە پێی دەڵێن بەفەر تابیان ڕێکخەر یعنی ڕێکخستن ڕێکی دەخا چ ڕێک دەخا چ ڕێک دەخا ئەو PH و POH و H3OOH کەمو زیاد دەبێت لە ئایۆنی هاوبەش لەبەر چی؟ لەبەر ئەوەی ڕێکخەر ئایۆنی هاوبەشە ئایۆنی هاوبەشە ئاگادار بە کەواتە جیراوەی ڕێکخەر یەک لە خاڵەکانی دەڵێم بەرهەڵستی PH دەکا PH POH OH H3O دەڵێم بەجێگیری دەمینێتەوە کە نمونەی جیراوەی ڕێکخەر خوێن لەگەر ئاوی دەریە کە گۆرانێکی کەمی تێدا ڕوودەدا لە PH ئاگادار بە خوێن لەگەر ئاوی دەریە ئەمانە نمونان لە بۆ جیراوەی ڕێکخەر جیراوەی ڕێکخەر چیە قوتابیان ئایۆنی هاوبەشە ئاگادار بە ها ئایۆنی هاوبەش مەقسەدم لاواز و خوێیە بەهێزی تێکە ترشی بەهێزی تێکە یان تفتی بەهێز ترشی بەهێز یان تفتی بەهێز بچێتە ناو ئایۆنی هاوبەشی لاواز و خوێیەکەی بە جیراوەی کۆتایی دەڵێن ڕێکخەریان پێی دەڵێن بەفەر ئاگادار بە بە دوو شێواز لە بەکەلۆرە پرسیار هاتیە یەکەم شێواز ئەوەیە کام لەمانە جیراوەی ڕێکخەرە کام لەمانە ڕێکخەر نییە چم لۆ هەڵدەبژێری ئەگەر گوتی کام لەمانە جیراوەی ڕێکخەرە لاواز و خوێیەکەی لاواز لەگەر خوێیەکەی HF لەگەر KF HCN لەگەر NACN ئەوە هاتی بوو لە بەکەلۆرە HNO2 لەگەر NANO2 H3PO4 لەگەر K3PO4 NH3 AQ لەگەر NH4CL ئەمانە هەمووی پێی دەڵێن ڕێجیراوەی ڕێکخەر چونکە پەیدای دەکا بەڵام چی ڕێکخەر نییە بەهێز و خوێیەکەی بەهێز و خوێیەکەی بەهێز و خوێیەکەی ئەمانە ڕێکخەر نینە بەهێز کۆ خوێیەکەی ئەمە شێوازی یەکەم لە پرسیارەکە شێوازی دووەم اینجا دەچمە سەر جیراوەی ڕێکخەر ئەگەر وتی 0.1 مۆلاری لە HCL لەگەڵ کام لەمانە دەبێتە ڕێکخەر لەگەڵ کام لەمانە دەبێتە ڕێکخەر جیراوەی ڕێکخەر مادام ترشی بەهێزە تفتێکی لاواز هەڵبژێرە خستیەکەی زیاتر بێت لە بەهێزەکە ئەها قوتابیان HCL CoNH3 دەکاتە NH4CL یعنی ئەگەر ئەوە 0.1 مۆلاری بوو دەبی لاوازەکە لە بەهێزی زیاتر بی 0.2 مۆلاری لۆ 0.1 چی وی لەگەر 0.1 چی وی دەکاتە 0.1 0.1 چی لاوازەکە دەمینێ لاوازەکە لەگەر خوێیەکە دەپەڕێخەر یعنی هەر کاتێک بەهێزی دابوو گوتی لەگەر چی لەمانە دەبتە ڕێکخەر دەبێت لاوازەکە خستیەکەی لە بەهێز زیاتر بێ ترشێکی بەهێز تفتێکی لاواز خستیەکەی زیاتر بێ تفتێکی بەهێز ترشێکی لاواز خستیەکەی زیاتر بێ ئاگاداری ئەو خاڵی بە کە چۆن ڕێکخەر دروست دەبێ ڕێکخەر دائیمە لاواز دەبێ خستیەکەی لە بەهێزی چە زیاتر بێ تابیە ئەگەر تەمەشای ئەو دەفرانە بکەی ئێستا ئەمە ئەوە جیراوەی ڕێکخەر ئامادە دەکەین جیراوەی ڕێکخەر ئامادە دەکەین ئەوە ترشی لاواز و خوێیەکەی ترشی لاواز خوێیەکەی ترشی لاواز خوێیەکەی
تفتی لاواز خویەکەی تفتی لاواز خویەکەی قوتابیە ئەمە هەمووی ئایۆنی هاوبەشە کاتێک کە بمەوێ بیکەمە بەفەر ترشی بەهێزی تێکە تفتی بەهێزی تێکە ترشی بەهێزی تێکە تفتی بەهێزی تێکە ئەمە پێی دەڵێن چە؟ پێی دەڵێن ڕێخەر ئەگەر قوتابیە ئەگەر بەهێزەکە لەگەر لاوازەکە هەمان سیفەتی هەبوو یعنی ترش بوو بڵێ ئایۆنینی ترشە لاوازەکە زیاد دەکا یعنی ئایۆنینی ترشە لاوازەکە کەم دەکات نا ئایۆنینی ترشە لاوازەکە زیاد دەکا ئەجەلەباتی نا ئایۆنین دەتانی بڵێ خەستی دەتانی بڵێ ژمارەی گرت بەڵام ئەگەر تفتەکە لەگەر ترشەکە کە ڕەوشتیان جیاوازە ئەوە تفتە لە ناو ترشم کردیە ئەوانەم هەمووی لۆ پێچەوانە دەکەیەوە یعنی ئایۆنینی ترشە لاوازەکە زیاد دەکا لێرە کەم دەکا خەستی ترشە لاوازەکە کەم دەکا لێرە زیاد دەکا ئەها قوتابیان ئەمە ترشە ئەمە تفتە مادام پێچەوانەی یەکە ئایۆنینی تفتە لاوازەکە زیاد دەکا ئەدی ئەگەر تفت لە بۆ تفتمان زیاد کرد یعنی ئەگەر هەمان سیفەت هەبوو دەڵێ ئایۆنین کەم دەکا نا ئایۆنین و خەستی و ژمارەی گرد و پێکهاتن یەک شتە تفتە لاوازەکە پێک دێ ترشە لاوازەکە پێک دێ ئەوە یەک شتە ئاگادار بە و ئاویش بەرهەم دێ ئەگەر بۆ نمونە قوتابیە وەرە لەگەر من بە ئەوە ئایۆنی هاوبەشە بەڵە پێویست بۆ شاحی ناکە بەس لەوەی کە فێر بی کارلێک چڕۆیە پێچەوانە کاتێک کە ترشە چ تێدەکەم ترشەکی بەهێز H3O دەچی لەگەر ئەو ئێفەی کارلێک دەکا لەگەر زیادەکە یعنی ترشە بەهێزەکە دائما لە کیمیای بە ترشی بەهێزی دەڵێن H3O چکە H3O پەیدا دەکا بە تەواوەتی دە ئایۆنرێ لەگەر زیادەی ئێفەکە کارلێک دەکا کە زیادەی ئێفەکەی برد ناهێلی کارلێک پێچەوانە بی ناهێلی کارلێک پێچەوانە بی یعنی کە ترشێکی بەهێزم تێکرد ترشی بەهێز یعنی H3O-م تێکرد ئەو H3O-یە لەگەر ئێفی زیادە ئاگادار بە ئەو نمونەیە وا لەسەر ئەو نمونەیە قسان دەکەم کارلێک دەکا چم لە بۆ دروست دەکا یعنی HF-ی پەیدا دەکا HF-ی دروست دەکا ئایۆنینی کەم دەکا ناهێلی ئایۆنین بکاتن دەڕێ ئایۆنین بەسە کە ئایۆنین کەمی کرد یعنی خەستی زیاد دەکا دروست دەبێ ئەدی ئەگەر تفتی بەهێزی تێبکەم یعنی OH-ی تێبکەم OH-ی تفتە بەهێزەکە لەگەر ئەو H3O-ی کارلێک دەکا لەگەر ئەو H3O-یە ئەها ئەدی چم لە بۆ پەیدا دەکا ئاوم لۆ پەیدا دەکا بکە ئەو OH-ە هات H3O-یەکەی برد ترشەکە ئایۆنین دەکا دیسان دەی بە ترشەکە ئایۆنین دەکا دیسان دەی بە یعنی ئایۆنین زیاد دەبێ وشەی زیادبوونی ئایۆنین یعنی خەستی کەم دەبێ خەستی کەم دەبێ گرد کەم دەبێ ئاگادار بە ئەو خاڵەش ئاگار لێ بێ قوتابیە کاتێک کە ئایۆنین زیاد بوو ئایۆنین کارلێک ئایۆنین زیاد بوو ئەوها ئایۆنین زیاد دەبێ ئەوها ڕاستەوانە HF کەم دەبێ H3OF زیاد دەبێ بەڵام کارێک ئایۆنین کەم بوو ئایۆنین یعنی گەڕاوە HF-ەکە زیاد دەبێ ئایۆنەکان کەم دەبێ ئایۆنین زیاد بوو ئایۆن زیاد دەبێ ترش و تفتەکە کەم دەبێ خەستی ئایۆنین کەم بوو یعنی بەو ئەوها بوو ئایۆنەکان کەم دەبێ ترش و تفتەکە زیاد دەبێ ئاگاداری ئەو خاڵەی بە ئایۆنین زیاد بوو ئایۆنین خانی خەستی ئایۆنەکان زۆر دەبێ خەستی ترش و تفتە لاوازەکە کەم دەبێ ئایۆنین ئەگەر ئایۆنین کەم بوو یعنی ترش و تفتەکە دروست دەبێ ئەو زیاد دەبێ ئایۆنەکان کەم دەبێ ئەمە سەبارەت بە جیراوی ڕێخەر و هەروەها ئایۆنی هاوبەش کە دوو بابەتی گرینگە کە پێویستە بزانین ئێستا قوتابیان ئێستا دەچینە سەر بابەتی کە و بزانین ئەو بابەتانەی کەمایە چییە
دلین جیری آیونی نی ترشی لواز لگر تفتی لواز اگه در با بزانی جیری آیونی نی ترشی لواز لگر تفتی لواز سیا یعنی ترشو تفتی لواز بزانین یا سایا کی چیه ترشو تفتی لواز بزانین باز لچی دکا ترشو تفتی لواز سیاسایا چی بو بکر دینم و هر وها ترشو تفتی لواز نمونه چی لسوا گرین بزانین چون پرسیاری چی کردک آگا دار طبعا دلین جیجیری آیونینی جیجیری آیونینی جیجیری آیونینی ترشی لواس و تفتی لواس HF کو او H3O کو اف اگر کتابیان یاسای کی بو بنوسم جیجیری هاوسنجی یاسای کی بو بنوسم دلیم کی دکاتا H3O جاران F لسر HF جاران H2O شلکم لو دنوسی ها بلام لکاتی بکر هنان فراموش دکره بلام مکو یاسا پیمگوتی لسرتا دتوانی بینوسی کاتی کی ای دنوسم کی ای جیجیری آیونینی ترشی لاواز دلیم دکات H3O جاران F لسر ترشه لوازکه ببه او با او دوی اصای امنوسی ها حتی پیوند یک لما بینی کی و کی اید روز بکم که کی لگر کی بی لدو هزار و حفده تمیدیاد بوا لجیه دانه لجیاتی دانه بابچین لجیاتی دانه رفته چه کی دکاتا کی ای لسر او کواتا کی ای دکاتا کی چه دکاتا کی جاران خستی او اگر هاته و پیوندی نیوان کی ای و کی چیا اول لبر بی اوات لبر بی و همیشه خستی آیونکان ای برهم لعوازکی یکسانه بوه اگر یاسای کی بنوسی کی ای دتانی بنوسی H3O بتوانی دو لسر ترشه لعوازکا اما یاسای کی ای روین 2017 خیک چاد بوا کی ای عفیا ترشی بهیس گورتره لکی ای ترشی لاواز اما بو کی ای همان شد بو کی بی بکر بینا بو کی بی همان شد کی بی دکاتا او ایچ بتوانی دو لسر تفتی لاواز کی بی دکاتا کی جاران H2O کی جاران H2O کی بی تفتی بهیس زیاتره لکی بی تفتی لاواز شتوکه چکش بزانه شتوکه اگر ریجه صدی ویست اگر ریجه صدی ریجه صدی ویست دلی خستی H3O لسر ترشی لاواز جاران صد اگر رجه صدی ویست باشه ادیل با تفتکه دلین چه او ایج لسر تفتی لاواز زاران صد نمونه چی وگری نمه چی وگری نم پی ایچی جی راوی او پوینت یک مولاری ایچ اف چنده کاته کی ای یک زاران دتوان سال پینز بی کی ای دکاتا H3O توان دو لسر ترشی لوازکا یک جاران دتوان سال پینس دکاتا H3O X توان دو لسر O.1 X توان دو یک جاران دتوان سال شش X یک جاران دتوان سال سه مولاری اما بریتیل H3O ادی پی اش دکاتا چند سه پی اش دکاتا چه دکاتا سه آگا درب پی اش نم گو افیا کره والله زیره چی بخواد هزار کدمه هزار پی اش دزگایه که ترشیتی تفتیتی
دیاری دکاتن. یعنی پد پاور کنسنتریشن اف هیدرونیوم. یعنی 20 هیدروژنی، هزی هیدروژنی. به کردی هر جرف هیدروژنی. کرو الله مهم یعنی تجاری و ابداع دکی ابداع یعنی نظم رین هدا قصید دکی حراز به تمام لایف بجیب الان بیاد زیم. زور میم لونه ای. باش. یا الله بسم الله خواه بسم الله خواه. ختابیان از ختابیان پیشان ترشی لواس کوشی کردم دکه با هندک هندک پیشتر کرده پیش 2000 ده چکل 2000 ده آمن هزار گوره ده آلو کیمیا وقتی کیمستری ها بو او کیما کیم عافیا آها او کیما والله ریم آمن هزار دیتیا و او او هاي اللي تساو بيش اه اه ما مستا تو همو اللي بره باق قرآن زرم بيسيري يعني ما مستا تنازا هستم كلاو رقماني داد نسية تو كمبيوتري او جل عند حالت لانا والله زو استاو بتساو دسم راز برده بمو ها ام خومي ما تزايمة چه ما نازا مشتاقي اتدرن او هادا كان دلوش اقوزا كان يخدم طيب يعني دو بابت ما استخلاصي دا كان دو بابت دا بني حفته قرآن راس متو همو اللي بره يعني دفترات نهيت لو ما مستا لو ليش يا اخي ما مستعبد زدی نکته بود بیا نه مال زمان بیا هم ولی برای ما مست. ای با قرآن ما مزایدی مال زمان که کلی بستین راه جیت بینه من را فور باشه. یلو. نه بی نه کار. اگر اتو دزاین کو. ما مستعبد خو ما مستعبد دیواری. بله. و الله یو بله و تلایی. لگر ریزم لو ما مستعد یعنی تو ما مستعد باش. آو ما مستعد پیامکی بگینی بزیاد دو من هزکشی لبری پیامکی لبری. وایا ممارسه ممارسه. ای بله من تو کمان هت کرده دست بیانی تا تو کاش تکت خیلی دارم. از کدای من هزل لذت اگر من هزل لذت بود. اینو دخیلی ولی آخری لو دخیلی. آخر بزن یکش تو پیبلم که اگر یکش لت آخر بونی من هت آواه. ما مثلا که اتو چلو پنج دقیقه هاتی جوری چل دقیقه شرحت کرد پنج دقیقه لیت پرسی او پنج دقیقه قصد کرد زور با آسانی دروا که اما او بسی روزی وده تو حساب که تخت ما کردو تحداد کم کامل معلومات کامل ريزم له هموان يعني همو برايمن راين راين زو اوي مكان كامل معلومات بلام امن خوم لسردانه يعني اتو استنازاني امن كا سن مان ديما بهر حال بلام همو هدف ما كامل زميت بيني لعيبة وقصيدك زور عيبة وقصيدك يعني ما مصطاد بي ملزمي باش يك سؤاليك استا امن دلم او بابتا جرينجا نابی بزام لب کالوری لچه هات و کوهات و چند داله. ما مصرف داریم و گریگ و اینجا. بله. لکر رز ما مصرف ایدیه دو بپتید مرد زمکی بکات و تماشا بکه ایوپی دلم خیب نوا. دزانی کوره. آه. من آخرش من ویا. اتو هیچ بینی همود لبره لو. همود لبره. یعنی بذاری کمیای دخو یولی داده. با خوای ما مصرف بذاری معتزی به وی بی ما. ما مصرف داری هیچ بین نه دلی بیا. نه قلمی بیا. نه مرزمی بیا. او علم شوی دم استم. از او چیه و؟ الله اقتابیم و خوای او کیمیانیه. او اقتابیت دلی؟ یا الله. که یک دقیقه ما مستش او کمال دلی ما مستی ما ببی او مرزمه یکش نازن. ای ما مستی ما ببی مرزمه عالمه. که با قرآن. والله ایل نازم. یعنی کند نه. یعنی همو عزیزی من خسارت نکه. آره والله. با خوای مرزمه پی بی قلمی فرد دم دست مده. هد ناری مدرسی. بخوای بخوای اگر ما مستا همو دمه خوی ابدیت نکاتو ابدیت مکتبم به تو نشان نده او مای گاد اتو نکری هر جاره دو سه ساعت کورا با قرآن چار با بجنی تو کورا شش کتابی لسه یک دانم هفت کتاب ده کتاب ده گاتا بجنی تو ابدیت ده روین با یک قصد پی بریم ابدیت ده ابدیت ابدیت دزانی کو استا قصد کت پی بریم او کیمیایی که استا شرح دکم او دتانم بلیم هندگ لبابة تکانا کبوت من هت. بالا. آره و الله آره و الله آره و الله. و الله کتاب کملو هاتیا کتاب کملو هاتیا. GCSA پیادلن استاتیوای. و الله جان سرم لگری کردیا. ناخ دزاین کو خورس کیمیا که اگر فرقی هیا. اتو آوا فرقی امن دانشم لخوم و دوق سام بکم. فرقی هست بدالی. یعنی استا امن زاری وای طلب سوال دکه. و بخوای دانشم بریم اولو وای نازنی. ادري سؤال که لبوم هاتیه. او هنیه. فاو دگری تو سر شوازی درس گفت نوی ما ماست که. فاوش. بر ما مصاب ببی ملزمه 4 ساعت حمروش 4 ساعت. والله بجی.
والله ما خدمت كاري وينا والله اوي بنتو دكرينا اكري بارد بوملي اقص او مني او سينجا خوال اسسر ما اقصاني دي كمينا ودلما برو ما مصيكش بينا بتحدى ولو كدستاني دوازة ساعة الله في بكا حق ببي ملزمش دي او امن وو ما مصدر ما مصبر دو ايجا فرق ما سيكا اغرام امن بو ما مصيكش عزيز بي برادر اتشكا بي خوام يخشتامي لو خزمتي اختابيانا مهم اويا يعني وكو ديسان بيد دلم ديسان بيد دلم او من ديبوني دوي يعني خود قلت ور دانش 4 ساعات بس قسم بك ور حتى بري 2000 ودي بري 2000 ودي خيتي بيش شي لقي 1600 نمره اها يلا يلا داولي برد ذاك هم ما تابع ام غورا سلام باشي ما مستوى ما مصايا علم كيلا بربي فرمونس تابع بيش على لا ترشي لاواز تابع او بس ما يدك لا ناون دي درسي امر رادغري پیشان ترشی لواز چی مانده کرد؟ ترشی لواز ترشی لوازی ده ده؟ ترشی لواز و بزام لرای هنانش که سوال چی واهه؟ او ایچ ایف اکه؟ اها قطابیه؟ او ایچ ایف اکه؟ کو ایش تو او؟ ایش تری او؟ کو ایف؟ زن چی مانده کرد؟ ده من گو او او پوینت یک مولاریه او صفر صفر او ببری ناقص اکس کم ده که؟ او اکس اکس زیاد ده بی او او پوینت یک کم اکسا او اکس اکسا اها خطاب یا او ها من دکر بابلین دیگو او او پوینت او پینزه لبر او پی دلین پیش کرلک او پی دلین گوران او پی دلین باری هاو سنجی پس یاره چی واش تی دایا که او پوینت یک کم اکس ام دکر اکسا کم دادی تو اکسا که دیکر دا او اینجا که ایم پی دادی تو یعنی بو نمونه او او پوینت سی مولاری با دم گو او بو لباری هاوسنجی بو با او پوینت یک مولاری بو با چند او پوینت یک دم گو او پوینت سه کم اکس دکاتا او پوینت یک اکس دکاتا او پوینت دو یعنی اوانه او پوینت دو اها او او پوینت دو او پوینت دو باوی که ایم دادی توا اول لرای هنان سؤال چوای تدایا او او پوینت سه پیش کرده او کم دکاتن ببرین اکس اکس لباری هاوسن جی دبتا او پوینت یک او پوینت سه کم اکس دلی او پوینت یک اکس اکت دادی تو لبو اش تری او اف دادنا اینجا بکارد دهینا یعنی لپیشان بو شوی اما ترش لاوازکان و تفت لاوازکان که باری هاوسن جی بایا کی ایمان دادی تو کی ایمان دادی تو که لکردیا که پیمانده گو زیمشین جیم شین لگر جیم تا هبو بلام استالا انگلیزی که بویتا کی ایو کی بی تا بیان بابتا چکا من هیا آواندنی خوی آگا دار با آواندنی خوی آواندن و شی آواندن لچه هاتیا آواندن آیونی خوی کارلیگ لگر گردی آو بکا کم آیونی خوی دو آیونم هیا کتایون من هیا لگر آن آیون کتایون ایتفتا آن آیون ایترشا هر آیون چی برگ موجا بی کتفتا که لواز بو بله آواندن دکا بهز بو بله نکا لو چون که اگر تفتی لواز بو هاول ترشی بهزا اگر ترشی لواز بو هاول تفتی بهیزا یعنی اگر پی گوتی باسی کتایونم لو بکا کتایون چیه بله هاول ترشی بهیزی تفتی لواز اگر گوتی انایون چیه بله هاول تفتی بهیزی ترشی لواز لبیر نکی حتی او شوازه حتی ولا بکلوریا پیشتر کتایون اواندنی کتایونی یعنی هاول ترشی بهیزی تفتی لواز بویا جیراوکه دبیتا چه؟ لیره دبیتا ترشانه یعنی پی ایچکی گسکتره لحفت لیره دبیتا چه؟ تفتانه پی ایچکی گوره تر دبی لحفت واق اره دلیم سی ال آواندن دکا مادام سی ال اچ سی ال هاتیا اچ سی ال ترشی بهیزه دلی نخیر نکا اف دلیم آواندن دکا اچ اف اچ اف ترشی لوازه دلی بلی آواندن دکا دلیم پی او فور آواندن دکا دلی مادام لی اش تری پی او فور هاتیه ترشی لواز دلی بلی دکا دلیم این ای موجب آواندن دکا دلیم لی این ای او اچ هاتیه تفتی بهیز دلی نخیر نکا
پێویز ناکە زیاتر لە سەری بڕۆم. ئایۆنەک لە ترش و تفتی لاواز پێکاتە بوو دروست بوو دەڵێ ئاواندن دەکە لۆ چکە هاوڵەکە بەهێزە یعنی سی ئەل سالب هاوڵ تفتی لاوازە چونکە لە ترشی بەهێز هاتیە لە هەمان کاتدا ئف سالب ئف سالب هاوڵ تفتی بەهێزە چکە لە ترشی لاواز هاتیە ئێنش فۆر موزەب ئێنش فۆر موزەب هاوڵ ترشی بەهێزە ئێنش فۆر موزەب لۆ لەبەر ئەوەی لە تفتی لاواز هاتیە ئاواندن دەکا بەو شێوەیە ئەتوو وەڵامی پرسیارەکەی دەدەیەوە قوتابە ئەدی بە شێوەی خوێ بوو NHCL NH4I KCN NH4CN قوتابە ئەگەر خوێک تفتی بەهێز بوو و ترشی بەهێز بوو هەردوو لا بەهێز بوو دەڵێ ئاواندن ناکە ئاواندن ناکە یعنی هاوکێشە یعنی پH هەفتە یعنی کA یەکسانە کB یعنی خستی ئایۆنەکان یەکسانە یعنی خستی ئەشتری ئۆ یەکسانە OH ئەگەر هەردووچان بەهێز بوو بەڵام ئەگەر تفتی لاواز بوو موجەبەکە ترشی بەهێز بوو سالبەکە بەهێزەکە ناکە بەس لاوازەکەت دەکا لەبەرچی چونکە هاوڵ ترشی بەهێزە مادام بەس موجەبەکە پرسیار ڕەوەکە لۆرەی جارەکاتەوە تەنها ئایۆنە موجەبەکە ئاواندن بکا یعنی سالبەکە بەهێز بی ئەوە پێی دەڵێن کەتەیۆن یعنی ترشانەیە پH بچووکترە لە هەفت کA گەورەترە لە کB لە بیر نەکەی خستی ئەو لایە کە کارلێک ناکە زۆرترە لە خستی ئەو لایە کە کارلێک دەکا یعنی ئەو لایە خستی کەم دەبێت زیاد دەبێت چووکە کارلێک لەگەر ئەو داکار و ناکرێتەوە بچینە KCN-ی KCN K تفتی بەهێز ئەوە لە بۆ خۆت نامەوێ CN HCN ترشی لاواز یعنی هاوڵ تفتی بەهێز مادام بەس سالبەکە دەکا بەس سالب چونکە موجەبەکە بەهێزە لۆی پێی دەڵێن ئەنەیۆن تفتانەیە پH گەورەترە لە هەفت کB گەورەترە لە کA ئەو لایە کارلێک ناکە خستیەکەی زیادە ڕوو ناکرێتەوە ئەو لایە کارلێک دەکا کەمە ئەدی NH4CN تفتی لاواز ترشی لاواز دەڵێ ئاواندنی هەردوو لا دەکا ئەدی مامۆستا ترشانەیە یان تفتانەیە یان هاوکێشە بەو کA و KBM دەبی بداتێ یعنی ئەگەر خوێک هەردوو لای ئاواندن بکا دەبێ سیفەتی کA و KBM بداتێ بڵێ یەکسانە یان کA-یەکە گەورەتر یان کB ئینجا پێی دەڵێم ترشانەیە یان چ یان تفتانەیە کەواتە ئاگادار بە ئاواندنی کەتەیۆنی سیفەتی ترشانەی هەیە سیفەتی ترشانەی هەیە کە دەڵێن سیفەتی ترشانەی هەیە H3O لە هاوکێشەکە پەیدا دەکا بەڵام ئەنەیۆن کە دەڵێم تفتانەیە OH پەیدا دەکا OH یعنی ئەگەر وەتی کام لەمانە هاوکێشەی ئەنەیۆنە ئەنەیۆن سالبەک H3O پەیاکە OH پەیاکە ئەگە گوتی کەتەیۆنە موجەبەک H3O پەیاکە ئاگاداری ئەو خاڵەی بە قوتابیان ئەو جارە ئەگەر دووسێ خوێت بدەبێ ئینجا دەچینە سەر KSP و ئاخر بابەت لە بەندی هەفتەم قوتابیان بەخۆتان دەزانن بەندی هەفتەم ئاگادار بە بابەتی زۆرە بە کەلۆری زۆر پرسیاری لێهاتەوە لە پێشووتر کە پێویستە بابەتەکان هەمووی بزانی چۆنە و هەروەها شارەزاییەکت لەسەر هەبی لە هەموو بابەتەکە ها قوتابیان ئەگەر خوێکم داتو ئەگەر خوێک بۆ نمونە ئەگەر خوێکم داتو گوتم KNO2 دائیمان ئەوە فاستوی پێ دەڵێن بەهێزەکە
صفتی خوام داده لوازه که صفتی آوندن او کیو اچ او اچ ان تو او تفتی بهزه او ترشی لوازه اها تابع مادام تفتکه بهزه بل خویکه تفتانه مادام سالبکه ترشی لوازه مادام تفتانه بل آوندنی انیونه انيون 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 ترشي لاواس ترشي لاواس هاول تفتي بهزي ترشي لاواس اها الير الير با با زوان ترونيك انيون ترشي لاواس اواندني دلما اواندن هاول تفتي بهزي ترشي لاواس جيراوكا تفتاني اواندنی کتیون تفتی لاواس تفتی لاواس هاول ترشی بهیزی تفتی لاواس جیراو کم چیه؟ ترشانه یعنی اگر خوی چی داتو لای بهیزه که صفتی خوی داداتی لای لاوازه که صفتی اواندن داداتی تابیا آخر شد لبندی حفتم که پرسیار حسابیه پیدالین KSP KSP ناوەک لە KSP نانی ڕێن سبینێ کەی ئەلەبەر ئەوەی ئەوڕۆ ئەوە بابەتی زۆر بوو ئەو بەندێ زۆری لێ دێ سبینێ گوتمان سەعات شەش بەندی شەش هەلا عارەبانەی نە ئێ کەی یعنی کۆنستانت جێگیری ئێس یعنی سۆڵیبیلیتی يعني توانويتي بي يعني برودكت يعني برهم طيب يعني كي اس بي تنها كي اس بي جي جيريا كا جي جيري انزامي توانوي خوي چي كم تواويا چونك خوي نتواو ما نيه اي جي سي ال اي جي كو سي ال كاتي جياساي كي اس بي دنوسي دالي اي جي جاران سي ال تنها ايونكاني برهم كار كردو ورنا جيري اقادار بچونك رقا والله او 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 شتش او هاج دابي دابي اي جي سي ال كرخ ببتا اي كيو او جا اي كيو ببتا ايون كان اي كيو لقر اي كيو بروا انزا ايون دروز بي بلا ما او هالليرة بيك هنگا يشكي دك يعني سي اي سي ال تو يعني سي اي اف تو اسا دابتا سي اي اف تو اي كيو انزا سي اي اف تو اي كيو دابتا ايون اي كيو اي كيو دروا بلا ما ليرو كان هر بيك هنگا يشكي دك KSP دكاتا CA جاران F بتواني دو أو دوا تنها لكاتي بكارينان بكاري دينم آقا داربا KSP زيجيري أنزامي توانا وراستوانا هاو رجي لقر خستي آيونا كاني خوي چي كم تواوا بجلو خوي كم تواوا آويته چي كم تواوا كا هر آيونا كبر سكرابيتو بوتوانك دكاتا جماري مولا هاو كيشا لشتيكا كتاليا یان لپرسیار که اسپی داده دل تا چنده تتی چنده یعنی توانای توانه و یان توانویتی یان تتی داده دل که اسپی چنده توانای توانه وقتا بیان یعنی مولاریتی مولاریتی یعنی مول لسر لتر تواو پرچه یکم بپرسیار کنی که اسپی او شیوه یا یان توانای توانه و داده دل که اسپی ببینه و یان که اسپی داده دل توانای توانه و ببینه و آقا داربا اگر آها یاسای گشتی توانویتی اگر توانویتی توام هیا کم توام هیا یعنی نتوام هیا کم توام هیا اگر توانویتی مادهک زیاتر بید لیک گرام لسد گرام او او پیدالین تواوا زیاتر لا یک گرام لسد گرام او کمتر لا او پوینت یک گرام لسد گرام او لما بینی او پوینت یک حتا یک لسد گرام او پیدالین کم تواوا زیاتر اگر توانویتی ماده یک زیاتر به یک گرم لسد گرم او پیدالین تو آگا دار
تابع نمونه يكم اگر توانای توانوی پی بی سی ال تو بکاتا یک گرام لصد گرام او آیا که یه سپی چنده کات یک بارست مولی پی بی سی ال تو بکاتا 278 گرام لسر مول تابعان دبیت گرام لسر گرامی بکیه مول لسر لتر چون گرام لسر گرام دکمه مول لسر لتر گرام لسر گرام جاران هزار لسر بارست مولی دبتا مول لسر لتر دلیم قلک لسر صد جاران هزار لسر 278 هموی دکاتا 0.05 مول لسر لتر پی بی سی ال تو لکه و دکاتا پی بی کو دو سی ال 0.05 0.05 دو جاران 0.05 لیاسای کی اس پی دانه دکاتا پی بی جاران سی ال بتوانی دو 0.05 دو جاران 0.05 توان دو اولامه که درده چی تنها دانانی یاسای اگه داربه نمونه چطور؟ نمونه 2019 خیرت خدو 5 گرام لH2SO4 پیوسته با آماده کردن یک لیتری جیراوه چی تر آیا که اسپی چنده کات یکت زانی بارست مالی Ag2SO4 گو گرداتی زیب کاتا 311 گرام لسر بوم لیر قطابیان بس گرامی دایا گرام لسر گرامی ندایا بارستی دایا لگر قبار اده مولاری ببینوا پینس قل 311 لسر قلک 0.16 مول لسر لتر Ag2SO4 دکات دو Ag2SO4 0.16 دو جاران 0.16 0.16 یاسای کی اس پی دکاتا ای جی بتوانی دو جاران اس او فور دو جاران 0.16 بتوانی دو جاران 0.16 اولا می کدر دسی کواتا بس گورینی یکی بس آگاد لیبی تماشا او نمونه که دلیم او نمونه دلیم خستی اف دکات دو جاران دتوان سالف سه مولاری لجیراوی تیری سی ای اف تو آیا کی اس پی چنده تابعه سی ای اف تو دکات سی ای کو دو اف اگر خستی آیونه چی دا خستی آیونک خستی آیونک خستی آیونک مولکه چند بوله جی دانه نه چی جاران دو که ها یعنی او خستی افا که دو جاران دتوان سالب سیا لبو دو مولیا ادی لبو برادره که یک مولا ایده دا باشی دوی که یک جاران دتوان سالب سیا ادی اگر لبو سی ای درابو لبو افا که جاران دی دوی دکی تواو لیاسای که اسپی دانه سی ای جاران اف بتوانی دو یک جاران دتوان سالب سه دو جاران دتوان سالب سه بتوانی دو چار قل جاران دتوان سالب لون بلام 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 آگادار با سی ای ثری پی او فور بای تو یعن دوائی افکرت پیبلیم یعن هب زانه اها اگر که اس پی درابو خستی سی اج درابو لبو دوزینوی پی او فوری بس واید دوزیو یعنی بس توانی دکی بابلین سی پوند یک جاران ده توان سالب سی یک یک جاران ده توان سالب پینت توان سی جاران وای توان دو بس وایم لو ده دوزیو جارانی دوی نکی که تی که خستی آیونک درابو لگر که اس پی اکا اوه ده باید دو نمونم شکار کرد با اوجا اوه چون که اوه که اس پی درایخ توانای توانویتی و خستی ده بین موه بلام لیرو کانه نه
لێرە چمان دۆزیەوە لێرە KSP مان دۆزیەوە لە کاتی هەبوونی توانای توانەوە یان لە کاتی هەبوونی خستی ئاگادار بە ئەگەر بۆ خوێیە کەم تواوەکە بداتێ بۆ کفتی کەم تواوەش دەبێ ها ئەو پرسیارانە ئەگەر لێبی واک MGOH by 2, NIOH by 2, CDOH by 2, FOH by 2, FOH by 3, NIOH on a hamoy, 50 kam tuawea, CUOH by 2, CUOH, loanesh KSP debi. How jar khutabi am babil aksi kainawa? Yalla. Babil aksi kainawa, bil aksa ka awea, aw jara ba KSP bda? Ba KSP bda? با KSP بدا بزانیم نزان دراو چی نمونه خستی زیت این چنده لجیراوی زیت این ایس کاته KSP یک جاران دتوان سال بیستو چار بی کتابیان دائما با KSP وای دبینیو یعنی دلم ZNS دبیت ZN کو S او وای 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 KSP دکات ZN جاران S یک جاران دتوان سال بیستو چار دکات وای توان دو وای دکات رجی ورگره یک جاران دتوان سال بدوازده مولاری ئاگادار بە کە ئەو وایە دیتەوە ئەو وایە خەستی ئێسە خەستی زێت ئێنە توانای توانەوەی زێت ئێن ئێسە بەڵام زێت ئێن ئێس لە یاسا بەشداری ناکە کە خەستی ئایۆنەکەت دیتەوە یەکسانە بە زێت ئێن ئێس ئاگادار مامۆستا ئەدی ئەگەر زێت ئێنەکە دوو قلی لە پێش بە جارانی دووم دەکرد سێ لە پێش بە جارانی سێم دەکرد چاری لە پێش بە جارانی چارم دەکرد کە تەماشای ئەو نمونەی کە خەستی سی یو چەندە لە جیراوەی چە سی یو تو ئێس کاتێک KSP بکاتە چار جاران دەتوان سالب نۆ ئەها قوتابیان سی یو تو ئێس دەکاتە دووق لە سی یو لەگەر ئێس ئەوە وایە ئەوە دووایە ئەوە وایە KSP چار جاران دەتوان سالب نۆ دووای توان دوو جاران وای چار جاران دەتوان سالب نۆ چار جاران دەتوان سالب نۆ دەکاتە چار وای توان سێ چار لەگە چاڕۆی وای دەکاتە یەک جاران دەتوان سالب سێ مۆلاری ناکاتە خەستی سیو لەبەر چێ لەبەر ئەوەی سیوەکە دووی لە پێشە دەڵێ دوو جاران دەتوان سالب سێ مۆلاری قوتابیان ڕەوێن کەیفی بۆی دێ ٢٠١٢ خدوو پشاش لقیبا دەنمرە دەڵێ خەستی ئێجی چەندە لە جیراوەی AGS کاتێک KSP بکاتە شازدە جاران دەتوان سالب ٥٢ لە پاشان ژمارەی ئایۆنی ئێجی موجەب دوو لە یەک لە هەزار لتر چەندە جیراوەکە لتری جیراوەکە چەندە یعنی قوتابیان پرسیارەکە دوو پارچەیە پارچە چەند ئێجی دەوێت دەڵێم AGS AG کۆ S وای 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 KSP دەکاتە وای توان دوو شازدە جاران دەتوان سالب ٥٢ دەکاتە وای توان دوو وای دەکاتە چار جاران دەتوان سالب ٢٦ مۆلاری ئەمە چێە؟ ئەمە خەستی ئێسە خەستی چێە ئێجیە توانەوێتی چێ ئێجی ئێسە دوایە ژمارەی ئایۆنی ئێجی دەوێت ژمارەی ئایۆنی ئێجی بوجەب دوو دەکاتە مۆڵ جاران ژمارەی ئاڤۆگادرۆ
لبرتا دكاتا دودو بوينت زيرو شاش جاران دتوان سيدو بس هموي بالعكس دودو صفر بوينت شاش جاران دتوان سيدو يعني شاش بوينت صفر دودو جاران دتوان بيشتو سي كجماري افوغادرويا ورا مولم لو ببينوا اوتا اوتا مول دكاتا مولاري جاران فوليوم قبارة چار جاران دتوان سال بيشتو شاش جاران هزار چهار جاران ده توان سال بیست و سه چهار جاران ده توان سال بیست و سه مول جاران جماره افگادرو دو دو سفر پوین شش جاران ده توان سه دو بلعکس یعنی شش پوین دو دو جاران ده توان بیست و سه بلام او پوین دو دو اکی فراموش کرده بوده پرسیار ده بود اولو خود دکاته بیست و چهار آیمز اما قطابیان پیدالین پرچه یکم لپرسیارکانی کی اس پی پارچه یکم ادی پارچه دوم جمیریاری نشتنی پیدالین جمیریاری نشتن با بین بزانین چون پرسیاری لیشی کرده کری جمیریاری نشتن نشتن کتابیان او هاوکشی ایانی پتی بندی دوما بلان بشیوازی بیرکاریانه بو او بزانم نشتن رو داده یا رو نده انجامی آیانین ده دوزینه و پیدالن آی پی یا پیدالن کیو اس پی براور لگر کی اس پی دکی فرق یعنی چیه انجامی آیانین و کی اس پی همان یاسایا یعنی یاسایی نیه لکی اس پی وردگی بلان فرق یعنی کی اس پی بو یک جیراویه انجامی آیونین با دو جیراویه لکه اس پی اگر آیونک جماره مولی هبایا جاران دکرت توانیشت دکرت بلام لانجامی آیونین بس توانی دکی جارانکی نکی پس اوی انجامی آیونین دوزیه و براوردی که اس پی بکه اگر انجامی آیونین یک سامبو با که اس پی بله هاو سنگا اگر انجامی آیونین گورتر بولا که اس پی بله نشتن روده دا اگر انجامی آیونین بچوکتر بولا که اس پی بله نشتن رو نادا اگر در با انجامی آیونین یاسای نیا اگر لیبی تمشای دوزار و دخیه چی پسی بکا لقی الف دنم ریل سر بو دو دفرمه BACL2 مانه NA2SO4 مه 20 ملی لیتر 20 ملی لیتر 0.1 مولاری 0.5 مولاری آیا اگر تکلاو بکره نشتون رو دادا که KSP BASO4 بکاته یک جاران ده توان سالب ده بس بخوای KSP یکی ندابو لپرسیاره که توانوی دابو دبی یکم جار بچم کی اس پی ببینم و وکو اوی بدایت پیم گوتی فتابیا دی انزامی آیونی دبینی و چی جاران چی بی ای جاران اس او فور لچیم هینا اوتا یعنی بسی ایلا که درم لو خود بین ایکیش درم لو خود تا خستی بی ای اوتا او پوینت یک بلام لبیستی لکاتی تکلاو کردن قباره گشتی دکات تسل اما لقباره گشتی دموی بی ایک ببین موا بوی یاسای که یا دل ام وی ام وی لبو بی ای ام وی یک او پیش تکردن دو پاش تکردن دل ام او پوینت یک لبیستی ادی چند دلتسلی ای والله اتو اگر زیرک بی قباره ببت دو اوانده خستی دبت نیو اوانده پیچوانه یا ام دو دکاته 0.05 مولاری ایوه این کور هموش تک هر شکر مکه هر غرده زیرک با قباره با دو اوانده خستی دبت نیو اوانده استا او 0.5 ای دبت 0.25 M1 V1 M2 V2 لبو SO4 دلم 0.5 لبیستی ادی چند دلت سلی دکاتا 0.25 لیاسای که دانی
ئەنجامی ئایۆنین گەورەتر دەبی لە KSP دەڵێ نیشتن ڕوودەدات ئاگادار 2012 خیەک دوونی و جاران دەتوان سالب دوو گرام لە FENO3x3 کرایە ناو 100 ملیلتری جیراوەی NAOH دەتوان سالب 4 مۆلاری ئایا نیشتن ڕوودەدا؟ ئەگەر KSP بکاتە 3.1 جاران دەتوان سالب 34 بارستە مۆلی FENO3x3 بکاتە 242 گرام لەسەر مۆڵ ئاگادار بە قوتابیان لە کاتێک M1V1 بەکاردێنی ئەگەر دوو خەستی و دوو قەبارە هەبوو دوو خەستی و دوو قەبارە نەچی هەموو کات وەرە دی وەرە لەگەر من بە ئەو KSP دایتە من پێم بەمنی نەگۆتێ ئیچەیە یەڵە ئەو دوو جیراوەی تێکەڵکە بزانە چێهانیان نیشتووەکەیە پێم گۆتی تفتە بەهێزەکان کە لە بەرت کردیە NAOH KOH LIOH CSOH RBOH COH2 SROH2 BIOH2 ئەوانە هەموو تواوەنە ئەوانی تر هەمووی کەم تواوەیە FEOH3 یعنی ئەنجامی ئایۆنین دەڵێن FE جاران OH بەتوانی سێ کا خەستی OH دەتوان سالب 4 KFE گرام درایە دە مۆلاری ببینەوە دوونی و جاران دەتوان سالب دوو لەسەر چەند 242 سەد دابەش 0.1 دەتوان سالب سێ دەکا ئێدە ئەو شتانە بەخۆت هەمووی فێر بووی دەکاتە دەتوان سالب 15 ئەنجامی ئایۆنین گەورەترە لە KSP The precipitate will be occurs نیشتن ڕوودەدات ئەمەش قوتابیان کۆتایی بەندی هەفتم کە ئەو بەندەیە بابەتەکانی زۆر تێدا بەمەش هاتینە کۆتایی ئەو لایڤە کە کۆتایی بەندی هەفتەمە